هەبوونی هونەر و ئەدەب و ڕۆڵیان لە گێڕانەوەی ئەو مێژووی هەر نەتەوەیەک خۆیان بێت ڕۆڵی کاریگەریان هەیە، هەروەک چۆن وڵاتانی جیهان بە تایبەت کاریان لەسەر ئەم دوو بابەتە کردووە، کوردیش بێبەری نییە لەوە، بە پێی هەموو کارەساتێک کە لە ڕابردووە بەسەریا هاتووە، زۆرێکن لەو نووسەرانە کە لەم ژانرایە بە تایبەت کاریان کردووە، چ جای لە ڕێی بەڵگەیی نووسینەوەی چیرۆکەکانەوە بێ یاخود لە ڕێگای دەماودەمی چیرۆکەکانەوە بێ یاخود خۆیان لە ناو واقعەکەیا بوون و دەستیان بە نووسینەوەی ئەو کارەساتانە کردووە کە بەسەریانە هاتووە، ئەمەش بەپێی ژانراکان جیاوازی ئاتۆریەکە و بە شێوازی کاری لەسەر کردووە. سیانەی تارمایەکانی بیابان یان شەوانی فرانکشتاین کە لەلایەن عومەر سەیدەوە نووسراوە، ئەمە سێ نۆڤلێتە، ئەرسێکی لە دوو توێم کتێبایە. من قسە باسی لەگەڵاکەم هەم لەسەر ناوەڕۆکی هەر سێ بابەتەکە و شێوازی نووسین و تەکنیک و بزاتیش قسەکردن لەسەر کاریگەری ئەدەب لەسەر هێشتنەوەی ئەو کارەساتانە بە زیندووی و ببێتە بەڵگە و سەرچاوە لە وڵاتانی جیهانیشا تا بتوانن هەر نەبێ وەکو خۆی لە دەمی خۆی ئەڵێ ئێمە ئەنفال ئەوە نییە کە ڕوویاوە بەڵکو ڕەنگە لە داهاتووشا ڕووباتەوە. زۆر بەخێربی سپاس بۆ ئامادەبوونت کاک عومەر. سپاس بۆ بەڕێزتان. قسە بکەم لەسەر کتێبەکە، ناوەڕۆکی کتێبەکە بە تایبەت هەرچەندە ڕابردووشدا کارت هەر زیاتر لەسەر بابەتی کورد و مەسەلەی کورد و بەسەرهاتی کورد و کارەساتانی بەسەریا هاتووە، ئەمیش هەمان بابەتە و هەمان ڕێچکەیە؟ بەڵێ هەمان بابەت و هەمان ڕێچکەیە. لە ڕاستیا مێژووی ئێمە بریتییە لە زنجیرەیەکی درێژ لە جینۆساید، زنجیرەیەکی درێژ لە جەنگێکی داسەپێنراو. یانی بە بەردەوامی ئەم جەنگە هەبووە و بە بەردەوامی ئێمە وەکو هێز، وەکو ژمارە، وەکو هەمیشە لاوازتر بووینە لە دوژمنەکانمان و تا بەم ڕۆژە گاتەوە. بۆیە ئێمە بە بەردەوامی بەر جینۆساید کەوتوین. یانی ئەگەر بیت و مێژووی جینۆساید بنووسیتەوە ڕەنگە ینی دەیان و هەزارا لاپەڕە بەشی ئەمە نەکات. و یەکێکی تر لە مشکلەکان ئەوەیە ئێمە بە بەردەوامی ئەم هەموو جینۆسایدانەمان تۆمار نەکردووە، نەمان نووسیوەتەوە، چ وەکو مێژوو، چ وەکو ئەدەب، چ وەکو هونەر، چ وەکو سینەما. بۆیە ئەگەری ئەوە هەیە بە بەردەوامی ئەمانە دووبارە بێتەوە. تاکە ڕێگایەک من بە ڕەئی من ئەوەی کە بتوانین بەر بەمە بگرین وانە ئەم جینۆسایدانە کە بە درێژای مێژوو هیچ بەشەریە دنیا ئاگای ئاگای لێ نەبووە ئەبێ لە ڕێگەی ئەدەبوانەوە بیبینە ناو هەموو مەحفەلەکان و هەموو کایەکانەوە لە ڕووی یاساییەوە لە ڕووی با بڵین ئەدەبیەوە لە ڕووی هونەریەوە یعنی هەمان ئەو شێوەی کە جووەکان لە هۆلۆکۆستا دواتر لە سەرەنجامی ئەم هۆلۆکۆستەیە جگە لە بابەتە سیاسیەکە یاساییەکە ئەوانی کە ئیشیان لەسەر کردووە وەکو مێژوو وەکو سینەما بینی بە سەدان فیلمیان لەسەر ئەم جینۆسایدە بەرەمێناوە وەکو ڕۆمان دەیان و سەدان ڕۆمانیان لەسەر دەیان مەقالە دەیان لێکۆڵنەوان هی ڕەنگە هەتاش یەکێک لە یەکێک لە هۆکارەکانی دروستبوونی دەوڵەتی ئیسرائیلی جینۆسایدە و لە ڕێگەی جینۆسایدەوە ئەچنە ناو هەموو مەحفەلەکان و هەموو دنیاوە و لە بەرەنجامی ئەوە لە ڕووی یاساییەوە ئەبن بە خاوەنی دەوڵەتێک. ئێ پرسیارەکە لەوەیە ئێمە بۆ بە درێژایی مێژوو ئەنفال ئەکرێین، بە درێژایی مێژوو کیمیابارانمان بەسەرا ئەکرێ و دیسانەوەیش هەر لە بەرامبەر ئەگەری ئەوەیان دەیان جاری تر هەر هەلومەرجێکی سیاسی هێزی ناوچەیی ئاڵوگۆڕی بەسەرا بێت، ئێمە هێشتا لەو قۆناغەین. بەڵێ وایە. پرسیاری واکەم ئەمە چیرۆکن و واقعن و بە شێوازێکی چیرۆکی نووسیوتەتەوە یان فەلسەفەی مێشکی خۆتت بە شێوازی چیرۆکی داڕشتووە؟ بەڵێ ئەدەب ئەوەی جیاکاتەوە لە واقع ئەوەیە کە چیرۆکەکە چیرۆکە واقعەکان وەکو خۆی ناگێڕێتەوە ئیش کاری ئەدەب ئەوە نییە ئەو چیرۆکانەی کە لەناو ڕۆژنامەکانا هەن، ئەو چیرۆکانەی کە لەناو مێژووا هەن، وەکو خۆی بێنێتەوە بیگێڕێتەوە. دیارە ئەکرێ ئەدەبێکی واقعیش هەیە، وەکو ئەوەی کە ڕووی داوە ئەیگێڕێتەوە ئەوانە. بەڵام لە ئێستایا من مامەڵەکردنم لەگەڵ ئەنفالا، لەگەڵ جینۆسایدا، ئەوە نییە مامەڵەیەکی مێژوویی بێ، مامەڵەیەکی واقعی نییە. من ئەنفال و جینۆساید دێنم بۆ ناو ئەدەب. نەک ئەدەب بەرم بۆ خزمەتی جێنۆساید و ئەنفالوانە. دواتر تۆ بێ بوعدێکی تر، ڕوئیایەکی تر، جەمالیەتێکی تر، دیدگایەکی تر، خەیاڵێکی کە بەی بەم. جینۆسایدە. بۆ نموونە ئێمە ئەگەر قسە لەسەرەوە بکەین 182 هەزار کەس ئەنفال کراوە. باس لە ئەنفالەکانی تر ناکەین. 5000 کیژۆڵەی ئێمە مەسەن داعش بردوێتی. 5000 کەس ئێمە کیمیاباران لە هەڵەبجە شەهید بوون. هەموو ئەمانە چیرۆکیان هەیە. بەڵام خۆ چیرۆکانمان نەبیستوون. هەموو ئەمانە ئەوانەی لە بیابانەکانە خۆ چیرۆکی هەموویمان نەبیستووە. ڕەنگە چیرۆکی تەیموور و دوانی تر و سیانی تر بزانین. بەڵام ئەی هەزارانی تر چیرۆکەکانیان لەگەڵ خۆیانا بردۆتە ژێر گەڵا. خۆ ئێمە نازانین ئەو شەوە یا ئەو کاتانە ئەو ساتانەی کە لە بیابانەکەیا زیندە بەچاڵە کرا چی ڕوویداوە. چی بووە؟ قاوقریشکەکان، گریانەکان، فیزاعەکان، خەونی پیاوێکی پیر کە لە بیابانە هەمیشە خەونی بۆوە بینیوە نیشتیمانێکی هەبێ و کاتێک کە نەک نیشتیمانی نەبوو لە نیشتیمانی خۆیشا هەریش نەبێ ڕەنگە وتبێتی خودایە وەک نیشتیمانە پێ نەبەخشیم با لە گوندەکەی خۆما بمردمایە و بنێژرامە. من ئەم چیرۆکانە ئەگێڕمەوە. من ئەو چیرۆکانە ئەگێڕمەوە کە نەبیستراوە، کە هێشتا ئێمە درکمان پێ نەکردووە. ئەمە ئەرکی ئەدەبە. زۆر باشە. شانی فرانکشتاین بۆ ئەم ناوەت هێناوە؟ لە ڕاستییا فرانکشتاین بووە بە چمکێکی فەلسەفی ئەمڕۆ. فرانکشتاین ناوی کەسایەتییەکی کاخزییە، واتە ڕۆمانییە. ماری شیلی لە 1818 ئەم ڕۆمانی نووسیوە. فرانکشتاین ئەمڕۆ بریتییە یانی وەکو ڕەهەندێک و یا وەکو دیوە فەلسەفیەکەی هەموو ئەو بوونەوەرەی ئەو بوونەوەری کە دروستێکەیت و بەسەر دروستکراوەکەی هەڵەگەڕێتەوە بۆ نمونە ئەمڕۆ زۆرترین ئەو چەمکە لە بواری تەکنەلۆژیای بەکاردێ ئەنی ئەمە زۆر فلم هەیە با بڵێن ئیش لەسەرەوەکە کە ڕۆبۆتەکان ڕۆژێک هەڵەگەڕێنەوە لە مرۆڤ و کە ڕۆبۆتەکان دروستکراوی مرۆڤن ڕۆژگارێک ڕەنگە هەڵگەڕێنەوە ئەم ئەقڵە ئەلکترۆنی ئەم ئەقڵە پێشکەوتووی کە لەنا بۆیە من وەکو ئەو مامەڵم لەگەڵ فرانکشتاینا کردووە ئێمە دوانەی نیشتیمان و دوانەی نیشتیمان لەلایەک و کورد لە لایەکی ترەوە کە بە بەردەوامی لە ململانێین لەگەڵ دوژمنەکانمان بە بەردەوامی ئێمە کوردستانەمانوێت دروستی بکەین نیشتیمانەمانوێت دروستی بکەینوانە ئەگەر هاوکێشەکە پێچوانە بکەینەوە وەکو فەنتازیا و خەیاڵ ئەگەر نیشتیمان لە پەیکەرێکا بەرجەستە بکەین ئەو چی ئەڵێ لەبارەی ئەم هەموو قوربانیانەوە و گەر نیشتیمانێک دروست بکەینەوە لە ڕۆحی قوربانەکان لە لە 1456 ساڵی پێش ئێستەوە کە لەشکرێکی شمشێر بەدەست دێ و ئێمە داگیرەکا و کللتور و هەموو ئەوانەمان داگیرەکە و تا شەڕی چاودێران کە ئێمە ئەبین بە دوو لەتەوە و ئەم هێڵانە و دواتر پاشان لە سەدەی ڕابردووە ئەمە ئەبێ بە چوار بەشەوە ئەم هێڵانە گەر نیشتمانێک دروست بکەین و نیشتمانێک بێنینەوە ناو وجود لە ڕۆحی قوربانەکان و ئەم نیشتمانە چۆن مامەڵە لەگەڵ ئەم قوربانیان و ئەم قوربانانە پرس و ڕایان یا با بڵێن قسەیان لەسەر ئەم لەگەڵ ئەم نیشتمانەچە ڕەنگەیانی با بڵین یەک دێڕی ناو کەسایەتی کێوانە هەری ئەوەیە بڵێ نیشتیمان دار و نەداریان دزیت هیچیان نێشت. زۆر باشە نۆڤلێت شێوازی تەکنیک و نووسینی چۆنە بۆ ئەوەی بتانی ئەوەی کە هەتە بیگەێنیت؟ لە ڕاستیا شێوازی زۆرە یانی وەک چۆن مرۆڤ تەکنیکی نووسین تۆ مەسەلەن چەند مرۆڤ هێندە پەنجەمۆر هەیە. قسە زۆرە لەسەرەوەی ئەمە چ جۆرە ئەدەبێکە ئەدەبێکی واقعیە ئەدەبێکی ڕۆمانسیە ئەدەبێکە ئەدەبێکی بە دیوێکی ترە ئەدەبێکی کلاسیکیە مۆدرێنە بەچێتەخانەی پۆستمەدە با لەوە لێگەڕێنوانە دواتر هەموو ئەدەبێک ڕەنگدانەوەی کەسایەتی نووسەرە نووسەر خۆی ئەنووسێتەوە ئەن ئێمە چەندین نووسەری جیهانیمان هەیە کاتێک ئەدەبەکەی خوێنیتەوە لە ڕاستیا ئەو خۆی نووسیوەتەوە من هێندە تەرکیزم لەسەرەوە نییە چۆن ئەم ئەدەبە یا بە چ شێوازێک یا دە ساڵ پێش ئێستا یا سە ساڵ پێش ئێستا ڕۆمان چی نووسراوە چۆن نووسراوە یا نووسەرێک چی وتووەوانە هێندەی خۆم ئەوەی لە ناخی خۆمایە و بەو لە ئەخیرا ئەوەی گرنگە. ئەمە من بم یانی شێوازی من بێ و ئەمە بە شێوەیەکی هونەری ئیستاتیکی مامەڵە لەگەڵ ئەم قەزەیە بکەم چکە من قەزەکەم هەیە ینی دایان و سەدان مێژوویەکم لە خوێن و لە ڕوودا و لە کوشت و بڕینوانە تەناوەیە تۆ چۆن ئەمان نووسیتەوە هێندەی پشت بەوە بەستم کە خودی خۆم لەو لەحزەیە با بڵین ئەمەوێت چۆن ئەمە ژێکەوتە بکەم لەناو ئەم دەقەیە و لە ڕووی تەکنیکەوە لە ڕووی نووسینەوانە بۆم گرنگ نییە لە ئاخیرامە سەر بە چ ژانەرێکە نا سەر بە چ شێوازێکەوە وەکوتم ینی گرنگترین شت لە ئێستا ئەوەیە هەر مرۆڤ و شێوازێکی خۆی هەیە لە نووسینە. زۆر باش بمانەوێ بیخوێنین و لە کوێ کتێبەکەمان دەست دەکەوێت؟ کتێبەکە لە ئێستا لە هەموو شار و شارۆچکەکانی کوردستانا هەیە، لە هەولێر هەیە، مەسەن لە دەربەنی خان هەیە، لە کەرکووک هەیە، لێرە لە کتێبخانەکانا هەیە و هەر خوێنەرێک مەبەستی بێ لە هەموو شوێنێک یانی تا ڕادەیەک دەسەکەوێ لە شار و شارۆچکەکانا. دەستەکانت خۆش بێت سپاس بۆ بەشداری کردنت بەڕێز عومەر سەید نووسەری سیانی تارمایەکانی بیابان دووبارە سپاس زۆر سپاس بۆ کورسات بۆ بەڕێزتان.